وڵاتی مەکسیک بۆ ساڵانێکی دوورۆ درێژە نەک تەنها ترانسیت و یاخود پردی گواستنەوەی کۆچبەرانی وڵاتانی ئەمریکای لاتین بووە بۆ وڵاتی گرتوەکان، بەڵکو هەروها ڕێگای گواستنەوەی کۆچبەرانێکی زۆر بووە لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە و بەشەکانی تری جیهان. بۆ چێشخستنە سەر ئەم بابەتە کە بەخۆشناو پارێزەر و هەروە چالاکی مافەکانی مرۆڤ ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لە مەکسیکۆ سیتی لەگەڵماندایە. کاکەکاوە زۆر خۆشاتن بۆ ڕامیکۆر کۆنەکشن و بە و پێی وە ساڵانی کە لە مەکسیک دەژیان و لە پێشدا کارمەندی باڵوزخانەی عێراق بوون. ئایا هیچ ئامارێک لە دەستە هەیە لە ڕێژەی ئەو کەسانەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە لەم ڕێگایەوە دێن و بە زۆری لە کام وڵاتانەوە دێن؟ سلاوە کاکەت باشکار خێزانی. بەڕاستی ئامارێکی دروست لەبەر دەستانیە هۆکارەکەشی بۆ دەگەڕێتەوە کام پەنابەرانە بە ڕێگای جیاجیاد دێنە وڵاتی مەکسیک بۆی بڕۆن بە ئەمریکایە بۆ کەنەدا. زیاتر ینی با بڵێن ڕێژەکان نادیارن، ناتوانانی بڵێن بە چ وڵاتێکدا داواش دەبن. بەبێ بۆمان خەڵکی ڕۆژهەڵاتی تێدایە و کوردیشی تێدایە تێدایە. عێراقیەکان وایە خۆت هاوڵاتیانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بگرە و کوردانیش لە کەیەوە ئەم ڕێگایان دۆزیوەتەوە و چۆن پیانزانی؟ بەڵێ، ئەم ڕێگایە ڕاستی ئەمە دەمێکە خۆت دەزانی کۆتبەر بە دوای ڕێگا دەگەڕێ. ئێستاش دوایەوەیکەوە با بڵێن لە ڕێگای ئینتەرنێت و گۆگوڵەوانە خەڵک زۆر سەیر دەکات. لە هەمان کاتدا زۆربیان ئەوەی کەوام زانیارین هەوی دێن بە ڤیزا دێن بۆ بەرازیل لە بەرازیلیشەوە بە ڕێگای نادروست و یان ڕێگای قاچاق ئەم ڕێگا دەگرنە بەر تا دەگەن بە مەکسیک و لە مەکسیکیش خۆیان دەگەن بە سنووری ئەمریکا. کاکەکەوە هاتن بە وڵاتێکەوە کە نەشارەزای زمان و کەلتورەکەی بیت، تا چەند شیانی هەیە مرۆڤ تووشی گیر و چەڵەمە بێت و یاخود بگرە ژیانێکی بکەویتە مەترسیەوە؟ بێگومان بۆ کەسانێکەوە زمانی ئیسپانی نازانن زۆر مەترسیدارە، بەتابەت بۆ خەڵکی ڕۆژهەڵاتی ناوەڕاست، چونکە ئەم ڕێگایە لە هەم بەگشتی لاتین ئەمریکا بەگشتی زیاتر گروپە با بڵێن مافیاکان دەسەڵاتێکی باشیان هەیە، ئیتر ئەمانە دەبن بە نەچیرێکی باش بۆ ئەم گروپە تاوانکارانە. دەیان فڕێنێن ڕەنگە تووشی گرفتی زۆر زۆر گەورە بن، بەتابەت ئەگەر ئافرەت بن ئەمانە تووشی با بڵێن بازرگانی شتوایان پێ دەکەن. ئەمە کاری زۆر مەترسیدار. ڕاستە بارودۆخی ژیان لە زۆری وڵاتانی ناوەڕاست لە ڕووی ئابووری ئازادیەکان و ئاسایش بەو شیوە نەبێت، بەڵام ئەوە دەهێنێت مرۆڤ ژیانی خۆی بخاتە مەترسیەوە کە بەڕاستی دڵنیا نەبێت ئاخۆ بە زندووی دەگاتە دواترین ئیزگەی دڵخوازی یان چارە نووسان لەگەڵ ئەوانەی لە دەریای ئێجە خنکان باشتر نەبێت. بێگومان ئەمە ناهێنێ، من ئامۆژگاری دەکەم کە خۆیان تووشی ئەم جێ لە شێوانە نەکەن، چونکە ئەمە بەڕاستی تووشی گرفتی گەورەتر دەبن. ینی خەڵک هەیە فرەندیانە لەلایەن گروپە تاوانکارەکان بە 15000 دلار پارە دەدەن تا بەریاندە، هەندێکیان هەیە ڕەنگە بیان کوژن یان بیان فرۆشن بە گروپە تاوانکارەکان. ئێوە وەکو کەسێک لە وڵاتە دەژێن، چ ئامۆژگاریتان هەیە بەو کەسانەکە دیانەوەی بێنە ئەم بڕێی جیهان؟ ئامۆژگاری منەوەیە کە ڕێگای یاسایی دۆزنەوە، خۆیان تووشی جێ لە شێوەشین نەکەن. لە هەمان کاتدا ئامۆژگاری منەوەیەکەوە بەرەوەی بێن بە دوای ئەم ڕیخراوانە بگەڕێن، وەکو بۆسەر ڕێکخراوی سینفرۆنتێرا بێسنوور، ڕێکخراوی IOM، کاسە دە لۆس ئەمیگۆس، کە ئەمان لە وڵاتی مەکسیکەیە دەتوانن ئەمانە پەیوەندیان پێوە بکەن لە کاتی پێویستە. یعنی خۆیان تووشی ئەم کێشانە نەکەن، بەتایبەت چونکە لە زۆرەی وڵاتانی لاتین ئەمریکا وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی عێراق باڵێزخانەی نییە، کە ئەمەش دەبێتە گرفتێکی گەورە زۆر جار هەیە ئەمانە دانەیە بگەڕێن بۆ وڵاتی خۆیان، بەڵام بەهۆی نەبوونی پاسپۆرت و بەهۆی ئەوەی گرفتیان بۆ دروست دەبێت دەبێت وڵاتانی ئەوروپا ڕێگەیان پێ نادەن وەکو ڤیزەی ترانزیت وڵاتەکانیان ببڕن بۆی بگەڕە وڵاتی خۆیان. ئەمانە وەکو تەلەیەک وایە، وەکو فاقێک وایە. پارێزەر و چالاکی مافەکانی مرۆڤ کەوە خۆشناو، زۆر زۆر سوپاس بۆ بەشداریکردنی لە بەرنامەی ئەمڕۆمان.